دوێنی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکەوتنامەیەکی 4 ساڵەیان واژۆ کرد بۆ کۆتاهێنان بەو بنبەستە و هەنگاونان بەرەو پێکهێنانی میری و یاخوت حکومەتی ئایندەی هەرێمی کوردستان. بۆ چێشخستنە سەر ئەم بابەتە دکتۆر ڕیبار فەتا شارەزای ڕۆژهەڵاتی ناوین ڕاستەوخۆ لە ستودیۆی لەندەنی دەنگی ئەمریکاوە لەگەڵماندایە. دکتۆر ڕیبار سوپاس و ئەم کاتەتان باش. دەکرێ بە بینەرانمان بەڵێن ئەم ڕێککەوتنە چی بۆ هاوڵاتیانی هەرێمی تێدایە؟ ینی بەڕاستی ڕێککەوتنەکە شتێکی تازە نییە، ینی ئەوەیە کە ئەگەر سەیری دەسەڵاتی کوردستان بکەین، پارتی دەسەڵاتی ڕاستەقینەی هەیە. دیاراکەوێت ئەم ڕێککەوتنانەوە بۆی شەرعیەت با بۆ دەسەڵات ڕاستەقینەیە دەنا پاردی هەر نوێنەری هەولێر و دهۆکە بێت. لەبەرەوە لایەنەکانی کە بەشدار پێکا لە دەسەڵاتە بەمەرجێک ئەو لایەنانەی تر هەڕەشە نەبن لەسەر دەسەڵاتی ڕاستەقینەی پارتی، ینی کۆمەڵێک پۆستەیەی پەرلەمانە و یە حکوومەتەکە وکوک پۆستانە بەڕاستی سەنگێکی وایە نییە، چونکە بۆ نموناگەر سەیری هەر پۆستی وەزیر بکەی، وەزیر لە کوردستانە سیاسەتدا ناڕێژێ، بەڵکو وەزیر وەکو فرمانبەرێک وایە، ینی پەرلەمانیش هەمان شتە، ینی فرمانگەیەکە بۆ پارتی کە بتوانێ سیاسەتەکانی خۆی پیادە بکا. دەنابە بەڕاستی هیچ شتێکی نیە بۆ گەلی کوردستان ناهێنێم ڕێککەوتنە. دکتۆر ڕیبار، چ جیوازێک دەبین لە نیوان ڕێککەوتنەکەی گۆڕان لەگەڵ پارتی و یاخود یەکێتی لەگەڵ پارتی؟ ینی بەکوتم بەڕاستی جیاوازێکی وای نییە. دیارە پارتی لەوازیرەکە کە کارتی گۆڕان وێشێتی بەرامبەر بە یەک بەکارەهێنێ بۆی کە بتوانێ ئاکاری داواکاری سیاسی و ئیداریان کەم بکاتەوە. بێزگە لەوە شتێکی کەیتیانێ دەنا هەم ئەومان، ینی دیارە بۆ پارتی ئەگەر گۆڕانیش بەشداری دەسەڵات بێ باشترە لەبەرەوە کە شەرعێتێکی باشتریا بە دەسەڵاتی ڕاستەقینەی پارتی. بەڵام ئەگەر گۆڕان بەشدار نەبێت تەنهایەکێتی، ینی ئەمان پێڵێن تەوافق کە دیارە تەوافق شتێکی باش نییە، بەڵام بۆ پارتی زۆر باشترە ئەگەر هەموو لایەنەکان بەشدار بن و ئەو سیاسەتە پارتیان قبول بێ، ئەو ئیداری پارتیان قبول بێ. دەنەبەر ڕاستی ینی ڕاستێکێتی لە سلێمانی دەسەڵاتی هەیە، ڕەنگە گۆڕانیش خەڵکی لە دەور بێ، بەڵام بەڕاستی لە ناو دەسەڵاتی فیعلی پارتیا و هی هەولێرە بە هیچ جۆرە دەسەڵاتیان نیە، هەر ئەوەیە کە هەر ئەو ئەمری واقعا بەردەوامە بێت. وەکو باز دەکرێ ئەم هەریمە پێوەسی بە گۆڕانکاری ڕیشەیی هەیە لە سەرەپای سیستمەکە. تا چەند چ خۆتان و یاخود هاوڵاتیانی ئەو هەرێمە بە پێکهێنانی ئەو جۆرە حکومەتە گەشبینن؟ بۆ خۆی واز لە گەشبینەکەی بێنە، بەڵام من زۆر ڕەشبینم، ئەتوانم بڵێم جاروبارش گەڕەشبینم، ینی تێکەڵێکە لە هەردووشیان. ینی ئەگەر لەو هەموو ساڵی ڕابردووە ئەم دەسەڵاتە لە شکستێکەوە بۆ شکستێکی کەس چوو بێت، من نازانم بۆچی ئێستا ئەتوانێ کوردستان بەرەو ئایندیەشی گەشتدار بەرێ. لەبەرەوە لەو بڕوایان منیش و هاوڵاتانی ئاساییش بێهیوان لەو ئیدارەیە، هەر بۆ یابینی کە دەنگی خەڵکیش لەم هەموو گفتوگۆیە کپەونە. دکتۆر، وەکو دەبینرێت دەسەڵاتداران و فەرمانڕەوایانی پێشوو کە هەرێمەکەیان بۆ بارودۆخە ناڵەبارەگەیان هەر هەمان ئەوانن کە لەسەر دەسەڵاتەکە ماونەتەوە، بەبی گۆڕێنی دەسەڵات گۆڕانکاری و چاکسازی شانی هەیە؟ نەخێریانی دیارە خۆ پرسیارەکە و جوان کرد، ینی ئەمانە هەرو دەسەڵاتن ئەو هەرو کەسانن، نەگەرو دەسەڵاتن، فەرقی زۆرە. ئەمانە هەمان کەسن کە سەدام حوسێن لە کۆتایی هەشتاکانە شکستی هێنان و پرتی کردن بە وڵاتانی ناوچەکەی وڵاتانی ئەوروپا کە گەڕانەوە دیارە بارێکاتە پێشەوە مە دەسەڵاتیان وەگرە. بەڵام ئەگەر سەیری هەموو شکستەکان مەکە، تەنها سەیری چەند دیاردەیە بکە، بۆ نمونە شەڕی براکوژی، سیوێشی ئاب، داخستنی پەرلەمان، قوربەسەری ڕیفراندەمی مەسعود بەرزانی، ئەمانە هەموو شکستن یەک لە دوای یەک. یعنی ئەم دەسەڵاتی کە من پێڵێم دەسەڵاتی شکست، ئەگەر لە شکستێکەوە ئەو گەلەی بەر بێ بۆ شکستێکی تر، ینی بۆچی ئەتوانێ ئێستا ئایندەیەشی گەشتدار بێنێت بۆ کوردستان بێنێتە کایەوە؟ ینی ئەو هەموو کێشەی کە لە کوردستانە هەیە بەڕاستی بەوانە چارەسەر ناکەی. بێزگە لە بەگە سەری گفتوگۆکانیان بکەی، ئەبینی بە هیچ جۆرێک داواکاری خەک و گرفت و خەمی خەڵکی تیان نییە، تەنها لەسەر پلە و پایە.
لسریشته کردنیه لسرایی که سرایشی پررما ورگری کرد جغرافی ورگریت. با کوتی دقیق ماوا رخنل آمریکایی کند گردید که همیشه پلیان لعراق کان کرد و با پیکنان حکومت کانیانو هشنوای چارسری که شکانیان بودوایی که اوی کیسکا او حکومت دبینین دیاری کتیو پارتیش گرنج اوی رک بکوانو پاشان که شکانیان چارسر بکن ایوا چون لی دروانن تا چند شیانی هیا چارسر کردنی که شکان و آسان نبیتو لدر انجام کار بکات سر شاکسازی و گران کاری کن اگر پلانی که واین لپیش دارید یعنی ببوسونی من امان چه چاره سر نکرد اگر پارتی پتوانی لانه کانی که راب کشته نا حکومت و بود صلات فعلی پارتی راضی بن اتر چه شی کنه چاره سری بخو براستی خمید صلاتی کردی دسی خمی سرکرداتی کردی خلق نیه کس یگ نیه بلی لان یگ نیه بلی پروژه چی پی بیا علی کار با دابین کم او دابین کم باش دکتور بلکو همو چه شکان کتو دا سر چه شی پلو پایا دکتر بارفتاش در ازای روشالاتی نوراز و زور سپاس لندن و دکل مانگو سپاس بایوش